پاپا فرانسیس پاپای ڤاتیكان بۆ یەکەم جار سەردانی هەرێمی کوردستانی کرد و لەلایەن هەزاران کەسەوە لە شەقامەکان کە لە پێشوازیدا ڕاوەستا بوون بەخێرهاتن کرا. پاپای 84 ساڵ بە ئۆتۆمبیلێکی تایبەتی سەرکراوە و هاوشێوەی هەمان ئەو ئۆتۆمبیلەی لە ڤاتیكان بەشداری مەراسیمەکانی پێدەکات دێتە ناو یاریگای نێودەوڵەتی فرانسۆ هەریری و بە ئامادەبوونی بەرپرسانی باڵای هەرێمی کوردستان و زیاتر لە 10,000 کەس بۆ یەکەم جار بەشداری گەورەترین قوداس لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکات. پاپا لە هەرێمی کوردستان قوداسەکەی لە یاریگایەک بەڕێوە دەبات کە بە ناوی سیاسیەکی دیاری کریستیانەوە کراوە و 20 ساڵ لەمەوبەر تیرۆر کرا. پەیکەرێکی مەریەمەی پاکیزە کە ساڵی 2014 لەلایەن داعشەوە لە کەنیسەی کرێملێس شکێنرا دوای ڕزگارکردنی ناوچەکە لەلایەن هێزی پێشمەرگەوە، پەیکەرەکەی مەریەمەی پاکیزە گەڕێنراوەتەوە ئەمڕۆ لە قوداسەکەی یاریگای فرانسۆ هەریری لەلایەن پاپاوە پیرۆز کرا. پاپا فرانسیس لە بەرامبەر پاراستنی کەمینەکان و ڕێزگرتن لێیان و داڵدەدانی هەزاران کریستیانی ئاوارە سوپاسی گەلی کورد و حکومەتی هەرێمی کوردستان دەکات. لە ماوەی مانەوەم لەگەڵ ئێوە گوێم لەو دەنگانە بوو کە ئازاریان چەشتووە و ئازیزانیان لەدەستداوە. لە هەمان کاتدا گوێم لە دەنگی هیوا و ئارامی و دڵنەوایش بوو. لە ناو جەرگەی هەژاری و سەختیەکاندا ئێوە بە بەخشندەی خۆتان هاوکاریەکی تەواوی هەژاران و ئەوانەتان کرد کە لە دۆخێکی سەختدان و دڵنەواییتان کردن. ئەوە یەکێکە لەو پاڵنەرانەی کە منی هێنایە ئێرە و ویستم لێرەوە لەگەڵ ئێوە حەج بکەم و سوپاستان بکەم. لە ناخی دڵمەوە سوپاسی گەلی کورد و هەرێمی کوردستان دەکەم. ماتیۆ برونی وتەبێژی ڤاتیكان لەبارەی قوداسە مێژوویەکەوە دەڵێ سەردانەکە و قوداسەکەش زۆر تایبەتە و ئەوە دەسەلمێنێت کە پاپا چەندە ئەو خاکە و خەڵکەکەشی خۆش دەوێت. پێش 2003 ملیۆن و نیوێ کریستیان لە عێراق ژیاون، ئێستا ژمارەیان بۆ کەمتر لە 400 هەزار کەس کەم بووەتەوە. بە پێچەوانەی عێراق لە هەرێمی کوردستان ژمارەی کریستیانەکان زیاتر بووە و داڵدەی ئەو کریستیانانەش دراوە کە لە ناوچەکانی دیکەی عێراقەوە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە. پاپا لە هەولێرەوە کۆتایی بە سەردانە مێژوویەکەی هێنا و لە ڕێگای فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە بەرەو بەغدا بەڕێکەوت و لەوێشەوە دەگەڕێتەوە ڕۆما. نەریمان هەورامی، کوردستان 24.